کۆتا جار من ئەو ڕۆژە بەرەو سلێمانی ئەڕۆیشتم چەند هامەرێکم بینی و سەیارەی جامڕەشم بینی وەمزانێ بەرەو هەڵەبجە تێن ئیتر کە پرسیارم کوتیان بەرەو پێنجوێن ڕۆیشتون من بەرەو سلێمانی ئەچوم دیار بوو من لە سلێمانی لای باخچەی سەحرا بووم لای حامیەکە بووم تەلەفۆنێکم بۆ هاو هەڵم گرت وتیان کاکە لەکوێ هەر ئێستا بگەرە پێنجوێن کاتێک کە من چوومە پێنجوێن سارێکمان پێبوو ڕۆیشتین ڕەنەرێکمان پێ بوو کە چوینە ئەوێ چوینە برکان وتیان مامە ئیشی بە تۆیە چووم دیار بوو ئەوان هاتبوون بۆ سەیتەرەکە پێشی منیان گرت و بردمیان لە سەرەکە خۆم دامیان بەزان بردمیان بۆ پێنجیۆنی کۆن لەسەر و نازان منتیقێکی زۆر سیاحی بوو بردمیانە ئەوێ لە بینایەکە بوون بینیەکە ڕووخا بوو دیار بوو پەنجەرۆشتی پێوە نەبوو مەجموعەی پیاوی پیری لێ بوو گوڵێکی چەپکی گوڵیان لەسەر مێزێک دانابوو مێزەکە دیار بوو زۆر کۆن بوو هەستم نەکرد مام جەلال بێتە ئەو شوێنە ئەو شوێنە شوێنی ئەو پیاوە بەڕێزە نەبوو بێتە ئەوێ وەڵا و دانام کاتێکم زانی هاو ئەم لای چەپەی ماچ کردم وتی جەناب وشیاری وتم بەڵێ وتی چی کردووە بۆ ئێرە وتم بەڵێ بەس بڕێ ئەلغام وەلا بردونەوە جا وتی بۆ ئەوە کەمە تۆ کردوتە لەوە گەورەتر ئەبێت چی بێت کوڕم ئیتر وتی چی تێ وتم وەڵایی سارێ بێ ئەلغامی پێ بگوازمەوە ئیتر وەرەقەیەکی دا پێم و دوای چەند ڕۆژە چوومە دەباشان بە دڵێکی فراوان و ئەو سارێشی خەڵات کردم ئێستا لامان ماوە دیار بوو مامە دوو جار منی بینی هەردوو جارەکە وعدەکەی خۆی بردە سەر پیاوێ بوو ئیتر پیاوێ بوو باس ناکرێ مێژوویەکی زۆر گەورەی هەیە لە ناو میلەتی کوردا بە تایبەتی هەر چوار پارچەکەی کوردستان کورد لە دەرەوەی وڵاتیش من دڵنیام مەگەر مامە بما ئێمە سەربەخۆیی هەر چوار پارچەکە کوردستان ئەگەشتین بە ئاوات چونکە ئەو وردبین بوو ورد ئەڕۆی بۆشت پەلەی نەیئەکرد لە شتا ئەیوت ئەو وڵاتانە بکا بە دۆستی خۆی پشتگیری لە هەموو ئیش و کاریەکە بکا کابرایەک بوو دڵکراوە بوو کابرایەکی زۆر دڵفراوان بوو هەموو هەوڵ و تەقەلایەکی لە خزمەتی خەڵک بابوو و پێشمەگەیەکی پارتیزان ئەمە بە پارتیزانەکان ئەدرێ ئەمە خەڵاتی خۆی بوو کردی بەلاغەومە هەر تایبەت وتی کاک وشیارم ببانگن با من ئەو خەڵاتی بەمێ ئیتر دوای ئەوەیش چەند وەختێکی پێچوو ئەم خەڵاتەیشم وەرگرت و ئیتر بە ڕێزێک و تەقدیرەوە هەتا وتی بیوەنە دەباشان لەوێ خزمەتیش بکەن نانیشی بۆ بکڕن و بە سەربەرزی ئەم کوڕەم بۆ بنێرنەوە بە بێ کێشەیەک هەر بیزەبت وابوو زۆر کابرایەکی زۆر سادە و کراوە بوو لەگەڵ خەڵکا لەگەڵ مناڵە مناڵ بوو لەگەڵ گەورە گەورە بوو لەگەڵ پیاوە پیاو بوو لەگەڵ فەقیر و هەژارە فەقیر و هەژار بوو. من ئەو کەسانەی ئەگەر بە سفەت بن ئەگەر سفەت بن لە قوتابخانەکەی مام جەلالە پێ بگەن ئەگەر دوای مادە و پارە نەکەون لە قوتابخانەکەی مام جەلالە پێ بگەن من دڵنیام هەر هەمان هەڵوێست و ئەو ئیشانەیە کە من کردوومە یا ئەو شەهیدانەی گیانی خۆیان بەخت کرد لە پێناوی ئەم وڵاتە یا ئەو کەسانەی ئێستا لەسەر گۆڕەکەی فرمێسک ئەڕێژن ئەوە هەیە وەفا بۆ مام جەلال بەڕاستی من لە قوتابخانەکەی ئەوە فێرم ئەو فێری کردم چۆن خزمەت بکەم لە ماڵی کاکدانا لە علاقات لە کرماشان وتی کوڕم بوو بینم وتم ئەم بینی دەی ئەوە بوو لە قوتابخانەکەی ئەوە فێر بووم ئیشەڵا لە شانزیسە زۆر شتی گەورە ئەبینن لە مۆزەخانەکەی منە ئەوەی کە بەدی نەکراوە ئەبینن ئەمە چی ئەمە لە هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی من لە قوتابخانەکەی ماما پەروەردە بووم دڵنیام هەردوو دەست و هەردوو چاویشم لە دەست بەم بەس تروسکایەکم تیا بێ ئامادەم ئەو کارە بکەم وەکو وەفایەکیش بۆ مامە گیان شوێنێک هەیە لە سنووری هاوار ئەڵغامێکی زۆر بێشماری تایە یا لە دەستدانی خۆم یا ڕەحمەتێکی گەورە و بەرەکەت لەو ئیشەما ئەنێرم بۆ گیانی پاکی مامە گیان.